ماوەی شەش ڕۆژە باسی گەرمی جیهان و هەروەها ڕۆژهەڵاتی ناوەڕاست، دەستپێکی هێرشەکانی ئیسرائیل بۆ سەر ئێران و وەڵامدانەوەکانی ئێرانە، ئەگەری پەرەسەندنی شەڕەکە و تێوەگلانی چەندین وڵاتی دیکەش لە ئارادایە، ئایا ئەم شەڕە پێدەکێشێتە شەڕێکی ناوچەیی یا جیهانییەوە یا دەوەستێت و دانوستانەکان و ڕێگەی دیپلۆماسی دەتوانێت ئەم کێشەیە مێژوویەی نێوان ئیسرائیل و ئێران و هاوپەیمانەکانی وەکو ئەمریکا و ئەوروپا چارەسەر بکات؟ لەگەڵ میوانەکەم ئەم بابەتە گفتوگۆ دەکەم، بەڕێز وەفا محەمەد شرۆڤەکاری سیاسی و ئەمنی لێرە لەگەڵمە. کاک وەفا زۆر بەخێر بێی. سڵاو و ڕێزم بۆ جەنابت. بەخێر بێی. ئەوەی کە ئێستا هەیە هێرشی بەردەوامی ئیسرائیل و وەڵامدانەوەکانی ئێرانە و بۆردومانکردنی پێگە گرنگەکانە لە نێو خاکی ئیسرائیلدا. پێت وایە ئەمەی کە دەستی پێ کردووە هەر لێرە دەوەستێت یا پەل دەکێشێت بۆ ڕووداوێکی گەورەتر؟ سڵاو دیسان بۆ بەڕێزتان بۆ سەرجەم بینەرانی خۆشەویست. بێگومان ئەم جەنگە کە چاوەڕوانکرا بوو دەمێ بوو بە تایبەتی لەلایەن ئیسرائیل. یانی خۆ ماوەی زیاتر لە نزیکی سی ساڵە ئێران یانی ئامادەکاری و ئامادەسازی تەواو کردووە بۆ پەرەسەندنی بە تایبەتی موشکی پالستی بۆ ڕێ بۆ ئەم ڕۆژە هەروەها ئیسرائیلی چەندین ساڵ خۆ ئامادە کردووە بۆ نەهێشتنی چەکی ئەتۆمی ئەوەی کە لە هینەیە ئەم جەنگە دو ساڵ لەمەو پێش خۆیە بواە بکرایە بەڵام ئێران لە ڕێی هاو بڵێ بەکرێگیراوەکانی هاوپەیمانی توانی ئەوەی کە ناویان نا تەوفان ئەو حوتی ئۆکتۆبەر جەنگ بۆ وەکالەت کرا ماوەی ساڵ و نیوی ئەو جەنگە لەلایەن حزبوڵڵا کرا و لەلایەن حەماس کرا لەلایەن حوسەکان کرا لەلایەن تەنانەت بە شارەسەدیش پێش چۆی بڕۆ ئەم جەنگە لەلایەن هاوپەیمان بەکرێگیرا ئێستا ئیسرائیل توانی خۆراقە بڕێ ئێستا بوو بە جەنگی ڕاستەوخۆ ئەم جەنگی ڕاستەوخۆیە کە ئێران نەیەویست خۆی لێە لە ڕێی ئێستا ئیسرائیل چۆتەوە خەت ئەوە پێڵن جەندی ینی گەڕانەوە نییە جارێ بۆ نقطەی بدایەتی سفر پێویستە کۆتایی ئەم جەنگە بە دوو قۆناغ بێ یان بەڕێکەوتن گەڕانەوەی ئێران لەسەر مێزی گفتوگۆ و تەسلیم بوونی چەکی ئەتۆمی ئەوەی کە گرنگە یان بە هەڵوەشانەوەی جێگا ئەتۆمی مەترسیدارەکان کە خۆی لە سێ چوار شوێنەگرێتەوە لە فۆرۆد و لە ئەسفەهان و هەروەها لە تەبرێزیش لێتی و لە نەتەنزیش لێتی ئەمە خۆی کۆتا هەڵە بۆ کۆتاییهێنانی جەنگ یەکێ لەم دوو ڕێگایە هەڵبژێرێت. باشە یەک با باس لە یەکێک لەو ڕێگایانە بکەین کە گەڕانەوەی ئێرانە بۆ سەر مێزی دانوستانەکان. ئێستا ئیسرائیل دەڵێت ئێران لە لاوازترین پێگەی خۆیدایە لەبەرئەوەی بنکە ئەتۆمییەکانی کراوەتە ئامانج، سەرکردە باڵا سەربازی و زانا ئەتۆمییەکانی کوژراون. ئایا ئێران لە پێگەیەکی لاوازدا ئامادە دەبێت بچێتەوە سەر مێزی دانوستان و ئەو ئیمتیازاتانە چییە بێت ئەگەر داوای بکات؟ تۆزێ حەربی ئیعلامی و حەربی نەفسی زۆر دەورە بینێ لەو مەوزوعە. ئێران دوێنێ وتی من لە ڕێی مووشەکە بالیستیەکان ئەوەی کە پێی ئەڵێن لە دەنگ خێراتر بە عەرەبی پێڵێن الفرط الصوتی ئەو توانی کۆمەڵی پێگەی هەستیار لە ئیسرائیل پێک بێنێ بێ بێگومان ئیسرائیل ڕاستە لە ڕووی فڕۆکەکانی 35 F-35 کە پێڵێن شەبەح وەروا F-16 و F-15 توانێت ئەتوانێت کۆنتڕۆڵی ئاسمانی تارانی کردووە ڕاستە ئێران ناتوانێت فڕۆکەی نییە بگاتە ئەوینە بەڵام ئەو موشەکانەی هەیە کە قەڵغانی ئاسنینی ئیسرائیل لەگەڵ ئاردۆثری هەروەها لەگەڵ ئەوەی پێڵن مەقلە داودی ئەمانە نەیتوانیوە هێشتا موشکەکانی ئێران هەمووی خاتە خوار بە هاوکاریکردنی تەنانەت ئەمریکاش لێرە ئەمە حربی ئەلامی دەوری بینیوە لێرە من ئەتوانم بڵێم هێشتا ئیسرائیل نەیتوانیوە یعنی ئەو پێگانێک کە خۆی ئەیەوێ شکستی هێنا لەوەی چەند شوێنێکی ئەتۆمی شکست بێنێ بۆیە ئێستا هەوڵەدا ئەمریکا پاڵپێشکا بۆ جەنگە چونکە چەند جێگایەکی مەترسیدار هەیە جگە لە فڕۆکەکانی ئەمریکی کە بی 52 هیچ شوێنێ ناتوانێت ئەو جێگایە خاپور بکات بە تایبەتی مشعی فۆرۆدی نەوەوی کە لە تارانە 95 کیلومتر لە دووری تارانە. باشە بەڕێز وەفا ئاماژەت بەوە کرد کە لە ماوەی سی ساڵی ڕابردوودا شەڕی بە وەکالەت یا شەڕی سێبەر لە نێوان ئیسرائیل و ئێراندا هەبووە چی وای کرد لە شەڕی بە وەکالەتەوە بێتە شەڕی شەڕی ڕاستەوخۆ لە نێوان ئەم دوو وڵاتە؟ لەبەر وەکیلەکان بەک ئەوەی ئەڵێن هەیە ئەڵێ هاوپەیمان هەیە ئەڵێ وەکیل هەیە ئەڵێ بەکرێ گیراو لەبەر ئەوان نەمان لاوازی ئەوان نەمانی ئەوان ئەنم بینیمان بە تایبەتی لە دوای هاتنی ترامپ لەسەر حکوم کۆمەڵە گۆڕانکاری نەخشەی ڕۆژهەڵاتی ناوەڕاست ڕوویا ئەمەش چاوەڕوانکراو بوو. یانی ئێستا مەسەلەن یەکێ لە هاوپەیمانە گرنگەکان کە بەشار ئەسەد بوو ئەو هەر نەما. بۆ نموونە حزبوڵا 80% تا 90% هێزەکانی نەما کە ئەوە هێزێکی مەترسیدار بوو بۆ سەر ئیسرائیل. جەنگێکی مەترسی ئەکرد. بۆ نموونە حەماس ئەویش خاوەنی کۆمەڵێ پێگە بوو خاوەنی کۆمەڵێ ڕێڕەو بوو بۆ ئەویش زۆر زۆر لاواز بوون. ئێستا ئەوەی ماوە کە هاوپەیمانە لەگەڵ یا کە ئیمڕۆش ئیعلانی کرد بەڵێ من هاوپەیمانم لەگەڵ ئێرانە دژی ئیسرائیل حوسیەکانە ئەوانیش 80% تا 90% هێزەکانیان نەما کەواتە نەهێشتن و لاوازبوونی ئەم هاوپەیمانانە و ئەم بەکرێگیراوانە وای کرد کەوا ئەم شەڕی ڕاستەوخۆی دەست پێ بکات. باشە هەر دوێنێ ئێران ڕایگەیاند ئێمە لە بیری ناکەین کێ لەگەڵمان بوو و کێ پشتی ئێمەی بەردا، مەبەستی وڵاتانی عەرەبی کەنداو بوو کە ماوەیەکی زۆر ئێران لە ڕێگەی ناردنی شۆڕشەکەی بۆ دەرەوە هەوڵی دا کە هاوپەیمانی بەهێز لەگەڵیان دروست بکات یا زۆر پاڵپشتی سەربازیانی دەکرد کە کۆمەڵێک گروپی چەکداریشی لەگەڵیان دروست کرد، پێت وایە ئەوان بۆ بێ هەڵوێستن؟ ئیمڕۆ زۆر لە وڵاتانی چواردەور بە شێوازێکی عەقڵانی و بە حیکمەتەوە ئەڕواننە ئەو بابەتە. بەڕاستی ئەمە شەڕێکی مەترسیدارە لە ڕۆژهەڵاتی ناوەڕاست. جەنگی جیهانی سێهەمی ڕۆژهەڵاتی ناوەڕاستە نەکی گشتی. لە بەینی ئەو دوو هێزە کە چاوەڕان کرابوو. یانی بە تایبەتی ئێمە وەکو هەرێمی کوردستان هەڵوێستێکی بێلایەنە و ئاشتیانە و سەقامگیرانە بە هەموو شێوازێک دوور بینەوە لەم شەڕە. هەروەها بەیاننامەکەی حکوومەتی عێراقیش کەوا ئیدانەی ئەوە ئەکا وڵاتانی کەنداوی کە تۆ باسی ئەکەی ئەوان هاوسۆزی خۆیان دەربڕی بۆ گەلی ئێران بەڵام لەلایەکی کەش و ئەوان زۆر بەسوودن بە نەهێشتنی چەکی ئەتۆمی یەک شت هەیە کە پاڵپشتە بۆ ئیسرائیل لەلایەن هەموو وڵاتانی جیهان لەلایەن ئەوروپیەکان و تۆ جەناب کۆمەڵە راپۆرتی خوێ لەسەر ئەڵمانیا و چی لەلایەن ئەمریکا و لەلایەن وڵاتانی ئەو یەکێتی ئەوروپا و لەلایەن وڵاتانی کەنداویش یەک شت گرنگ ئەویش هەمووی ڕێخن ڕێکن لەسەر یەک شت لە نەمانی چەکی ئەتۆمی کە ئێران دەستی نەگا بە چەکی ئەتۆمی هەمووی لەسەر ئەو خاڵە ڕێکن. باشە با باسی عێراقیش بکەین یەکێک لە وڵاتانەیە کە نزیکترین وڵاتە لە ڕووداوەکانەوە لە ماوەی ڕابردوودا دەگوترا کە هەژموونی ئێران لەسەر عێراق زاڵە و ئەمە دەسەڵاتی سێبەرە کە عێراق بەڕێوە دەبات ئێستا ئەو گروپانە تەنها لە ئاستی خۆپیشاندانی بچووک لە عێراق خەریکن پاڵپشتی لە ئێران دەکەن بەڵام ئەوانیش بێدەنگن پێت وایە عێراق دەتوانێت گروپەکانی بێدەنگ بکات بۆی کە نەخزێتە ناو ململانێکانەوە یان نا ئاخری ئەو گروپانە دێن و ئەم شەڕەش تووشی عێراق کۆمەڵی ئاگادار کردنەوەی توند درا بە محەممەد شیعە سودانی. لەلایەن کێوە؟ لەلایەن ئەمریکاوە. بەڵێ. و کۆتا نامە لەلایەن ئیسرائیلەوە. بەڕاستی محەممەد شیعە سودانی کۆمەڵێ سەردانی تەهرانی کرد. چەنەها کۆبوونەوەی لەگەڵ گرۆپە چەکدارەکانی کرد بە تایبەتی ئەو گروپانەی کەوا زۆر نزیکن لە ئێران و بە فەرمانی ئێران جوڵێن بەڵام ئێمە شتێکمان لەبیر نەچێ ئیمڕۆ ئەو گروپانە هیچ سوودیان نییە بۆ ئێران یعنی ئێران ئەزانێ ئەگەر تێوەشگلێن نە خاوەنی موشکی 1400 کیلومترین نە خاوەنی یعنی ئەوەن کە ئیسرائیل نزیکی پێگە لە کاتێکا سوود لەو گروپانە ئەگرێ ئەگەر ئەمریکا بێتە ناو جەنگ بۆ ئەو گروپانە ئەتوانن چەند پێگەیەکی ئەمریکی وەکو عین ئەسەد وەکو فڕۆکەی ڤکتۆریا وەکو خوانەخوازە هەریر ئەوانە لەوە نزیکن بەڵام بۆ مەسەلەی لیانی ئیسرائیل ئێران پێویستی بە کێیە پێویستی بە حوسەکانە و پێویستی بە حزبوڵایە زۆر پێویستی بەمانە نییە ئەمانە ئەو ڕۆڵە گرنگە ناتوان لە ڕووی سەربازیەوە بۆیە ئەمانش ئێستا دوای چەنەها کۆبوونەوە لەگەڵ هاو هاو ئیتاری تەنسیقی و لەگەڵ ئەو لایەنانە هەر هەموویان یعنی بەڵێنیان ناوە کەوا عێراق بەرگەی ئەم شەڕە ناگرێت بە تایبەتی دوای هەڕەشەی ئیسرائیل کە چەند پێگەیەکی گرنگ هەیە لە عێراق ئەتوانێت خاپوری کا هەمووشمان ئەزانین ئاسمانی عێراق بێ قەلغانە بێ موشەکە کراوەیە زۆر بە ئاسانی هەموو پێگەکانی نەوتی ئەسکەری دارایی ئەوەی کە پێی ئەڵێن مەوانەکان هەمووی بە ئاسانی ئەتوان خاپوری کەن لەبەرو ئێستا ئەم بێدەنگی ئەوان سوودە بۆ گەلی عێراقیش. باشە لەلایەکی ترەوە ئێران هەڕەشە دەکات ئەگەر ئەمریکا بەشداری ڕاستەوخۆی ئەم شەڕە بکات پێگەکانی ئەمریکا لە ئاوە دەریاییەکان لە ئاوە نێودەوڵەتییەکان و لە کەنداو و لەم شوێنانە دەکاتە ئامانج کە یەکێک لەوانە عێراقە بەڵام ترەمپ دەڵێت ئێمە داوای خۆبەدەستەوەدانێکی بێ مەرج لە ئێران دەکەین پێت وایە لە کۆتاییدا ئەمریکا دێتە ناو شەڕەکەوە؟ ئەگەر بێت، ئایا ئەو شەڕە جیهانییە سێیەمە کە بەڕێزت باست کرد دەست پێ هی دەکات؟ ڕۆژهەڵاتی ناوەڕاست من داوم ناوە جەنگی جیهانی سێیەم هی ڕۆژهەڵاتی ناوەڕاست یانی مەبەستم ئەوەی کە ڕۆژهەڵاتی ناوەڕاستە نەک چونکە دوو وڵاتی وەکو ئیسرائیل و ئێران هێشتا لە دوو وڵات هەرە زلهێزەکان نییە ئێمە باسی ڕووسیا و ئەمریکا ئەوانە ناکەین باشە ئێمە باسی ڕۆژهەڵاتی ناوەڕاست ئەکەین بەڵێ قسەکەی جەنابت ڕاستە هەوڵدانێکی زۆر هەیە لەلایەن ئیسرائیل بۆ پاڵێوکردنی ئەمریکا بۆ ئەوی زوو ئێران خۆی با بەدەسەوە یان لە ڕێی گفتوگۆ یا لە ڕێن تەقینەوەی ئەو شوێنە ئۆتۆمیانەی کە مەترسیدارن ئەمە ئەمە لە کاتێکا ئەکرێ بەڵام تاکو ئێستا هەچەند دوێنێ ترامپ کۆبوونەوەی لەگەڵ بڵێ دەستگا ئەمنیەکانی خۆی هەبوو بەڵام هیچ بڕیارێکی لەسەر ئەوە نەیە هیچ بڕیارێکی لەسەر ئەوە نەیە چونکە ئەو دڵنیایە هێش ئێران یەتە سەر مێزی گفتوگۆ ئەو دڵنیایە کە ئێران بۆ ئێران چی سەقامگیرە واز لە مەسەلەی ئەتۆمی تەنانەت هاوپەیمانەکانی ئێران کە یەکیان ڕووسیایە ئەڵێ من ئامادەم هەموو کەرەسە نەوەویەکان بهێنمە ناو خاکی ڕووسیا لەو کاتە ئێران ڕاستە لە ڕووی شەڕەوە ئەدۆڕێ لە ڕووی مەعنەویە زۆر شکست هێنێ بەڵام لەبیر نەچێ دیسانەوە ئابڵوقەکانی لەسەر لاچێ دیسانە ئەتوانێ ینی تمەنی بەرە بسەنە دیسان ئەتوانێ وڵاتێکی سەقامگیر بێ بەڵام هێشتا ئێران ئەو بڕیارەی نەیاوە چونکە قورسە بووی. زۆر باشە زۆر سپاست دەکەم بەڕێز وەفا محەمەد شرۆڤەکاری سیاسی و ئەمنی کە لەگەڵمان بووی زۆر سپاس.